ڕێبەر ئەحمەد لە دیداری سلێمانی وتی چی؟ پاپێنووسی لەتیف فاتح فەرەج. ئەمڕۆ لە دیداری سلێمانی یەکێک لە بگۆکان ڕێبەر ئەحمەد وەزیری ناوخۆ بوو. من نامەوێت لێرە لە سەر تەواوی قسەکانی قسە بکەم. ئەو سەرەتا باسی لە پەکەکەدا وتی پێمان خۆش نییە لێرەن و کارەکانیانمان بەدڵ نییە، بەڵام ناڵێن تیرۆرستن. ئەم قسە ئەگەر کەموکوڕی تیابێت، بەڵام ئەڵوێستێکی ئاکاری و وەڵامێکی ئازانە بوو بۆ ئەردۆغان. من بەو کەسەی تەنیشتم وت ئەمە قسەیەکی کوردانە و باشە. پاش کەمێک لە وەڵامێکی تردا دیسان ئەو گەڕایەوە سەر پارتی کرێکاران و ئەم جار وتی لایەنە سیاسییەکانی ئێران مەبەستی ڕۆژهەڵاتی کوردستان بوو. چەکیان داناوە، بەڵام پارتی کرێکاران ئەوە ناکەن و بەردەوام کێشە لە سنوورەکان دروست دەکەن. هەروەها ئەوەشی وت هەرچی کێشە هەیە لە ئاستۆی ئەوانە. بێگومان ناوەڕۆکی قسەکان بەو جۆرە بوون. شتی دیشی گوت بێبەریکردنی تورکیا لامووە و توانایەکە تۆمەتبارکردنی کوردەکە ئەگەر حزبیەک بیڵێ ڕەنگە ئاسایی بێ لێ ڕێبەر وەزیری ناوخۆیێ دەبوو مادام ئەمەی گوت ڕێوەرانی دیدارەکە بۆ گفتوگۆی دوولایەنە نوێنەریان و تەبێژی پارتی کرێکارانیشیان گاز کردبا. ئەو دەم هەم حەقیقەت باشتر دەردەکەوت، هەم زەمینەی گفتوگۆش دەسازا. خۆ دکتۆر بەرهەم دیبلۆماتێکی وردە سەیری ئەم دیدارەی نەکردە جێگەیەک بۆ گفتوگۆی ئاشتی تورکیا و هەرێم و پارتی کرێکاران. ئەو دەم دەکرا هەموو لایەکیش قسەی دڵی خۆیان بکە. تورکیا لە چەند ساڵی ڕابردوودا جگە لە سوودانی سەدان ڕەزوو باخ و دارستان بەلەوەر 170 هاوڵاتی سڤیلی شەهید کردووە. دەیان گێچەڵی بارێمەکەی ڕێبەر کردو و 2 کیلۆمەتر لەو لایە و شوێنەی ڕێبەر قسەی تێدا دەکرد. فڕگەی نێودەوڵەتی سلێمانی هەیە و تورکیا لە مێژە دەرگای بەڕوودا داخستووە. هەر ئێستاش بێوچان بیر لە داگیرکردنی هەرێمەکاتەوە کە چی بەوشەیەکی ژاماژە بۆ نەدرا. قسە لەسەر ئەوەیە وەک سەرزانشتی تورکیا ناکەی بۆ سەرزانشتی هاوزمانەکەت دەکەی. وێنە پێکەوەیەکەی مەخمورت بیر نییە؟